باس لە گۆڕینی وەرزەکان ئەکەین لە ئێستادا کە بەرەو ئەوە ئەڕۆین کە وەرزی بەهار بەجێ بێڵین کەمتر لە مانگێک ماوە کە ئەچینە وەرزی هاوینەوە ئایا گۆڕانکاری لە وەرزەکانە کاریگەری چی ئەبێت لەسەر دەروونی مرۆڤەکان هەندێک کەس هەیە پەیوەند بە گۆڕینی وەرزەکان بێ ئەوەی خۆی هەستی پێ بکات بێتاقەتە بێت باشە ئەگە هەندێک کەسی تریش هەیە ئەڵێ وازی لێ بێنە ئەوە بەهۆی گۆڕینی وەرزەکەوەیە ئەو بێتاقەتی لا دروست بووە ئێمە ئەمڕۆ باس لەوە ئەکەین گۆڕینی وەرزەکان چۆن و بۆچی کاریگەریان لەسەر دەروونی مرۆڤەکان هەیە؟ جا ڕۆن هەنێ ڕۆژ هەیە نەک هەر گۆڕانی وەرزەکان هەنێ ڕۆژێک ئێمە هەڵەسین لە خەو ئەبینین جەوەکەی هەورە یان جەوێکی ناخۆشی هەیە یەکسەر ئێمە وا دانێین کە ئێمە ئەبێ ئەم ڕۆژەمان ناخۆش بێت لەبەرئەوەی کە هەستاوین جەوەکە بە دڵی ئێمە نەبووە کەواتە ئەمە هەنێ جار کاریگەری دەروونی لەسەر ئێمە دروست دەکات کە وا ئەزانین کە ئەگەر ئەم ڕۆژە ناخۆش بێت جەوەکەی ناخۆش بێت کەواتە ڕۆژێکی خراپیش ئەبێت بۆ ئێمە ئایا تا چەند ئەم کاریگەرە دەروونیانە بۆ هەمیشەیی ئەمێنێتەوە؟ بەڵێ باس لەوە کەین کە چۆن وا بکەین کۆنترۆڵی ئەم دۆخەی خۆمان بکەین، کۆنترۆڵی ئەم باری دەروونیی خۆمان بکەین تاکوو کاریگەری زیاتر لەسەر لایەنی دەروونیمان دروست نەکات و تا بەرەو ئەوەمان نەبات بەرەو نەخۆشییەکی دەروونی یان بەرەو خەمۆکیمان بەرێت و کە نەک لە وەرزەکەیا بۆ دوای ئەو وەرزەش ئەو کێشە دەروونییەمان هەر لەسەر بمێنێتەوە و کاریگەری لەسەرمان هەبێت. بۆ قسە و باسی زیاتر لەسەر ئەم تەوەرەی ئەمڕۆمان میوانداری بەڕێز پێشین سیوەیلی چارەسەرکاری دەروونیمان کردووە. کاک پێشین سڵاوت لێ بێم کاتەوە باش. بەخێر بێیت. بەخێر بێیت. زۆر سپاستان ئەکەم بەڕێزم. کاک پێشین سەرەتا پێمان بڵێیت گۆڕینی وەرزەکان کاریگەری چییە لەسەر دەروونی مرۆڤەکان؟ ئێمە ئەو توێژینەوانەی کە هەیە لە وڵاتی خۆمان نەکراون، بۆیە ئەکسەریەتی ئەو شتانەی کە باسی ئەکەین بەشێکی ئەکرێ لە ئەزموونی خۆمانەوە بینیبێتمان و ئەوانی تر ئەتوانین بڵێین لە توێژینەوە و لە لێکۆڵینەوەی دەرەوەی وڵاتەوە لە بەردەستمانایە، بۆیە ئێمە لێکۆڵینەوەیەکی دەقیقمان لە بەردەسا نییە کە بڵێین لە وڵاتی ئێمە تەئسیرەکە چۆناهیە، بەڵام بە شێوازێکی گشتی. ئەوە هەیە کە بەپێی هەر وەرزە و خاسیەتی خۆیی هەیە و هەر وەرزە و با بڵێین کۆمەڵێ تەئسیری جیاواز لەسەر ئێمە دروست ئەکا یانی بۆ نمونە ئەتوانم بڵێم بەشێکی بەهۆی کاریگەری ئەدەبیاتەوە بەشێکی بەهۆی کاریگەری بیرکردنەوەی خۆمانەوە گەر هەر کەسێکمان بۆ منە بیر لە بەهار بکەینەوە هەر لە خۆ بیر لە سەوز بوونەوە بیر لە ژیانەوە بیر لە حەیویەت بیر لە سەیران بیر لە هەلپەڕکێ ئەکەینەوە ئەم شێوازی بیرکردنەوەی واکا تەئسیرێکی جیاوازی هەبێ لەسەر ئەوەی کە ئێمە چۆن ئەمانەوێ ئەو وەرزە بەڕێ بکەین وەک چۆن کە باسی پایزیش ئەکرێ هەر لەخۆوە هەستەکەی گەڵا بارێ هەر لەخۆوە هەستەکەیت کە یانی وەک بڵێین ئەوەی کە ئێمە پێ ئەڵێین وەرزی خەزان هەر خەزانیش هەر کەلیمەیەکە خۆی کەلیمەیەکی تا ڕادەیەک ئەتوانم بڵێم نەرێنی و ناخۆشە لە ژیانا بۆیە ئەکرێت بەشێکی ئەو شێوازی بیرکردنەوەی کە ئێمە هەمانە بەرامبەر وەرزەکان ببێتە هۆکاری ئەوەی کە ئێمە لەو وەرزەیا کۆمەڵێ چالاکی ئەنجام بەین، کۆمەڵێ چاوەڕوانیمان هەبێت، ئەمە بەشێکیەتی. واتە بەشێکی بەدڵنیاییەوە تەئسیر هەیە، بەشێکی تەئسیرەکە بەهۆی شێوازی بیرکردنەوەی خۆمانە و بەشێکیشی ئەکرێ هەر بەهۆی خودی وەرزەکەوە بێ، واتە لە وەرزی بەهارا کە جەو خۆشە، کە نە ساردە نە گەرمە، دنیا سەوزە، ئینجا بە حوکمی دەوامی زۆربەی خەڵکیشەوە ئەوەی تیایە پشووی زۆر تیایە لە وەرزی بەهارا بۆیە مەجالیش زیاترە کەسەکە بڕواتە دەرەوە بۆیە وەرزی بەهار وەرزێکی خۆشترە بێ بۆ کەسەکە تاوەکو وەرزی زستان کە مەکتەبی هەیە مناڵەکان دەوامیان هەیە خۆیان زستانە سەرمایە هەڵامەت و نەخۆشیە ناتوانێ بڕواتە دەرەوە بۆیە ئەکرێ بەشێکی تەئسیرەکار ئیلاقەی بە خودی جەوەکەوە هەبێت. باشە کاک پێشین ئەکرێت ئەمە بە نەخۆشی ناو بنێین؟ ئەم کاریگەریە لەسەر دەروونمان دروست ئەکات ئەکرێ بڵێین ئەمە نەخۆشیە؟ نا نا نەخێر. یان حاڵەتێکی ئاساییە؟ حاڵەتێکی ئاساییە یانی هەر ئێمە لە کاتێکا کە با بڵێین وەک بڵێن هەفتەیەک دەواممان هەیە هەفتەیەک دەواممان نییە تەئسیرەکەی جیاوازە لەسەرمان یانی خۆ ئەمە گۆڕانی کەش و هەواش نییە نەخۆشیش نییە بۆچی لەبەری ئەو بارودۆخی کە ئێمە تیاین بە بەردەوامی وا ئەکات گۆڕانکاری لە ئێمەیا دروست کا و ئێمەش زۆربەی کات بەو بیرکردنەوە بۆ ڕەفتارانەی خۆمان گۆڕانکاری لە بارودۆخەکەیا دروست ئەکەین بۆیە وەکو بڵێی نەخۆشییەکە نەخێر بەڵام هەنێ حاڵەتمان هەیە هەنێ حاڵەت یاخود شڵەژانی دەروونیمان هەیە کە پەیوەستن بە وەرزەوە ئەوەیان ئەتوانین باس بکەین بۆ نمونە ئێمە حاڵەتێکمان هەیە پێی وترێ Seasonal Affective Disorder واتە شڵەژانی وەرزی کە ئەم شڵەژانە لە لایەنی سۆزدارییەوە ڕووئەیا، شڵەژانی سۆزداری کە لە وەرزەکانا ڕووئەیا، ئەکرێ لە وەرزی جیاوازا ڕووبا، بەڵام بە گشتی لە زستانایە. یانی ئەکسەریەت زۆربەی ئەو کەسانەی کە ڕووبەڕووی ئەم حاڵەتە ئەبنەوە لە زستانا تووشی ئەبنەوە. زۆربەی کەسەکانیش ئەڵێن بۆ منە بە ڕۆژی هەورە ئەها ڕۆژێک هەور بێت تاریک بێت هەست بکەین بارانە بەو شتانە زیاتر ئەم بێتاقەتیە ئەم جۆرە خەمۆکیە ئەوروژێ تەبعەن ئەو شڵەژانی وەرزیە جۆرێکە لە جۆرەکانی خەمۆکی بەڵام تەنیا با بڵێین وابەستە نییە بە زستانەوە بەڵکو ئەکرێ لە هاوینیشا هەنێ کەس ئەم حاڵەتەی هەبێ ئەکرێ لە پاییزا هەنێ کەس ئەم حاڵەتەی هەبێ بەڵام زۆرتر لە زستانایە. بەڵێ. وەک ئاماژەت پێکرد دەڵێی کە ئەمە شڵەژانێکی وەرزیە دەکرێت هەندێک کەس لە زستان و هەندێک کەس لە وەرزەکانی دیکەدا ئایا تا چەند بۆ کەسێک کە لە وەرزی زستاندا تووشی ئەم شڵەژانە دەروونیە ئەبێت ڕەنگدانەوەی هەبێت بۆ سەر وەرزەکانی دیکەش یاخود ببێتە کاریگەریەکی دەروونی هەمیشەیی بۆ سەر ئەو کەسە؟ ئا یانی بە بەردەوام ئەم شتەی بەڵێ بە هەبێ؟ بەردەوامی. ئەوەنەی کە من زانیاریم هەیە لەسەری، ئەو کەسانەی کە لە زستانا دووچاری ئەم حاڵەتە ئەبنەوە لە وەرزەکانی ترا ئاسانترە بێتەوە لەسەریان، بەڵام یەک شت هەیە ئەویش ئەوەیە بەپێی لێکۆڵینەوەکان زۆربەی ئەو کەسانەی کە تووشی شڵەژانی وەرزی ئەبن ئەو کەسانەن کە خۆیان ئامادەگیەکیان هەیە کە تووشی خەمۆکی ببن باشە بۆیە ئەم کەسە ئەگەری هەیە کە لە وەختەکانی تری ساڵیشا ڕووبات بەڵام شەرت نییە بەهۆی با بڵێین وەرزەکەوە بێت. بەڵام ئەوەش هەیە کە خەمۆکی شتێک نییە لە جینی منا بێ، خەمۆکی شتێک نییە وەکو هەڵامەتێک من بیگرم، خەمۆکی ئەزموونێکە پیایا تێپەڕەبم، با بڵێین کۆمەڵێ نیشانەی ناخۆشە، هەست بە بێزاری ئەکەم کە شتێکە هەموومان لە ژیانی کاک ڕۆژانە پێشین هەستی ئەگەر پێ ئەکەین باسی بەڵام زیاترە بێت لە باشە ئەو باسی شتە ڕۆژانەیە. نیشانەکانیمان بۆ بکەی نیشانەکانی چین؟ ئاه ئێستا وا باسی بەڵێ. ئەکەم. زیاترە لە ئەوە بۆ نمونە بێزاریەکە هەست ئەکا تاقەتی با بڵێین چالاکی نییە هەست ئەکا کەسەکە حەزی لە تێکەڵاو بوون نییە ئەم ئەم شتانە هەست پێ ئەکا و ئەمانە تەئسیر ئەکەنە سەر بارودۆخەکەشی واتە بۆ منە کەسێک کە نامورتاحە حەزی لە تێکەڵاو بوون نییە با بڵێین خەوی باش نییە ئەگەری هەیە کەمتریش بچێتە ناو کۆڕ و کۆبوونەوە کۆمەڵایەتییەکانەوە و ئەمە کە لە کاتێک لە زستانا ئەمە ڕووئەیات تەئسیر ئەکاتە سەر وەرزەکانی دواتریش چۆنایی واتە لە کەسێک کە لە زستانا کەمتر چوونە درۆێ هەبێت ئەگەری هەیە لە وەرزەکانی تریشا کەمتر بچێتە دەرەوە بەم شێوازە بەڵام ئەوەی کە بڵێین ئەو خەمۆکیەی کە لەو کاتەیا دووچاری ئەبێتەوە لە وەرزەکانی تریشا بەهۆی وەرزەکەوە دووچاری ببێتەوە لە ڕووی لێکۆڵینەوە زۆربەیان بەو شێوازە نییە. خێزان چی چ ئەرکێکی ئەکەوێتە سەر؟ بۆ نمونە ئەگەر یەکێک لە ئەندامانی خێزانەکە تووشی ئەم حاڵەتە ببن، باری دەروونیان بەهۆی گۆڕینی وەرزەکانەوە لە وەرزێکەوە چینە وەرزێکی تر تێک بچێت، ئەندامانی خێزانەکە چی ئەرکێکیان لەسەرە تا ئەو کەسە بەرەو خراپتر نەڕوا، بەرەو باری دەروونی یان بەرەو خەمۆکی خراپتر نەڕوا؟ جا تەبعەن پرسیارەکە زۆر جوانە، بەڵام با یەک هەنگاو بێینەوە دواوە، لە جیاتی ئەوەی کە بڵێین خێزان چ ئەرکێکی هەیە لە باشتر کردنەوەی ئەو کەسانەی کە دووچاری ئەم حاڵەتە ئەبنەوە، با بڵێین خێزان ئەسڵەن چ ئەرکێکی هەیە لە خودی مەوزوعەکە خۆیا بە گشتی. خێزان ئەرکێکی گەورەی لەسەر شانە، جا ئەکرێ با بڵێین خێزان خوشک بێ، برا بێ، دایک، باوک، بۆمنە یاخود خێزانی دەرەجە دوو بێ، یاخود ئەکرێ هاوڕێکان بن، کە ئێمە باسی ئەکەین مەبەستمان لایەنی کۆمەڵایەتیەکەیەتی زیاتر نەوەکو بیزەبت خودی خێزانەکە. بۆیە لایەنی کۆمەڵایەتی و پاڵپشتی کۆمەڵایەتی تەئسیرێکی زۆری هەیە لەسەر ئەوی کە وا بکا کەسەکان ئەسڵەن دووچاری ئەم حاڵەتە نەبنەوە. بۆچی؟ بەوەی کە بارودۆخێکیان بۆ بڕەخسێنن کە زیاتر لە ڕووی کۆمەڵایەتییەوە تێکەڵاو ببن، بەوەی کە بارودۆخێکیان بۆ بڕەخسێنن چوونە دەرەوەی تیا بێ، ئەو چالاکیانەی تیا بێ کە چێژبەخشین بێ، چونکە لە زۆربەی لێکۆڵینەوەکانا باسی ئەوە ئەکرێت کە ئەڵێ ئەو کەسانەی کە لە وەرزی زستانا دووچاری خەمۆکی وەرزی ئەبنەوە بەهۆی ئەوەوەیە بەشێکی کە تێکەڵاوی کۆمەڵایەتی یەجگار لە زستانا بوونی نییە. بۆیە ئەرکی خێزان لەوایە کە ئەو کۆڕ و کۆبوونەوانە بڕەخسێنێت و کە کەسێکیش دووچاری ئەم حاڵەتە بووەوە لۆمەی نەکات، زۆر زەختی لێ نەکات، هانی بات، هەوڵ بات ئەو چالاکیانەی کە ئەیڕەخسێنێ شتێک بێ کە کەسەکە خۆشی پێی خۆش بێ. واتە کەسێکمان هەیە هەر خۆی لە خۆیا بۆ منە حەزی لە ماڵی بۆ منە پوورە فڵانە مامە فڵانە قەیناکە با چوونەکە بۆ ماڵی ئەو نەبێ هەتاوەکو کەسەکە زیاتر ئامادە بێ کە بێ بۆ ئەو ماڵە، قەی ناکا با چوونە دەرەوە بێ بۆ نە بۆ چێشتخانەیەک، چوونە دەرەوە بێ بۆ سەیری فیلمێک، چوونە دەرەوە بێ بۆ ماڵی خزمێکی تر، بۆ ماڵی هاوڕێیەک کە ئەم پێی خۆشە. بەڵێ ئەکرێت بڵێین مەترسی لەسەر ئەو کەسە دروست بێت بەرەو خەمۆکی زیاتری بەرێت و لە کەیا پێویستە سەردانی پزیشک بکات ئەم کەسە؟ واتە خەمۆکی وەرزی ئەمە بکات؟ خەمۆکی وەرزی لە کەیا مەترسیەکە ئەوەندە زۆرە بێت کە پێویستە ئەم کەسە سەردانی پزیشک بکات پزیشکی دەروونی بێگومان. ئەها لە کاتێکا کە هەست کا ناتوانێ کارو بارەکانی ژیانی ڕۆژانەی بەڕێ بکا واتە با بڵێین ئەمە زۆر ئەگۆڕێ لە کەسێکەوە بۆ کەسێکی تر واتە ئەگەر ئێمە. دوور بێت باسی کەسێک لە ئێوە بکەین ئەگەر هەستان کرد نامورتاحن بەوەی کە بێن بۆ ئێرە لە کاتێکا لە ئیشەکە خودی خۆی نامورتاح نین بەڵام بەهۆی ئەو بێزاری و دڵتەنگی و نامورتاحی خۆتانەوە تاقەتی ئێرەتان نییە ئەگەر هەست بکەن ئەو ئەرکە کۆمەڵایەتیانەی کە لە دەرەوەی کار لەسەرتانە حەزتان بە کردنی نییە پێشتر حەزت پێ بووە لەگەڵ برادەرێکت بڕۆیتە دەرەوە قسەی لەگەڵ بکەی پێشتر حەزت پێ بووە لەگەڵ خزمێک ناسیاوێک قسە بکەی بە تەلەفون ئەحواڵی یەکتر بپرسن پێشتر حەزت لێ بووە تەلەفونت بۆ بکەن بەڵام ئێستا تەلەفونیشت بۆ کەن تاقەتت نیە جوابی بەیتەوە ئەمە یەکەمیان واتە ناتوانی کار و بارە کۆمەڵایەتی و پیشەییەکانت بەڕێ بکەی دووهەمیان هەستەکەی هەست و سۆزەکانت لە دەرەوەی توانای کۆنترۆڵ کردنی خۆتن واتە ئێمە هەموومان بێ تاقەتەبین هەموومان بێزارەبین هەموومان توڕابین بەڵام هەوڵ ئەین کە خۆمان ئارام بکەینەوە دووبارە دەست پێ بکەینەوە ئەگەر هەستەکەیت با بڵێین هەر کەسێکە ئەمە ئەگەر هەستەکەیت کە ناتوانی ئەمانە کۆنترۆڵ بکەیت ئەوە کاتێکە کە سەردانی پزیشک بکەیت وە لە هەر کاتێکا کە بیرکردنەوە، ویست، حەز، یاخود تەنانەت خواستی ئەوەت هەبێ کە کۆتایی بە ژیانی خۆت بێنی یاخود عەزێتی خۆت بەیت ئەوە بە دڵنیاییەوە کاتی ئەوەیە کە سەردانی پسپۆڕێکی دەروونی بکەیت. بەڵێ. کەواتە ئەتوانین بڵێین ئەو جۆرە کەسانە جگە لە گۆڕانی وەرزەکان کاریگەریان هەبێت لەسەر هەر خۆیان کەسانێکی میزاج و کەسانێکی دوودڵ و ڕاڕا بن لە ژیانیاندا؟ نا مەرج نیە بتوانین وا بڵێین ئەوە ئەوە قسەیەکی تۆزێ قورسە چونکە ئەو جۆرە کەسانە تۆزێ با بڵێین بوونی نییە ئەسڵەن بڵێین ئەو جۆرە کەسانە و ئەم جۆرە کەسانە دوو گروپ بوونی نییە لەناو خەڵکا کۆمەڵێکیان با بڵێین خۆیان وابن و کۆمەڵێکیان وا نەبن نا خاسێتی با بڵێین کەسایەتی کەسەکەیە ئەکرێ بۆ منە ئەم کەسە کەسایەتی بەو شێوازە بێ ئەکرێ کەسایەتی بەو شێوازە نەبێ بەڵام بەگشتی لەو کەسانەیە زیاترە باشە لەو کەسانەیە زیاترە کە خۆیان لە ڕووی عاتفیەوە بەرز و نزمیان زۆرە. جگە لە لایەنی دەروونی هەندێک جارێ بۆ نمونە کەسەکان وەرزەکان ئەڵێ من شانسم لەو وەرزەیا نیە من شانسم لەوەیا نیە هەنێ جار ئەوە لەوانەیە لایەنی خەمۆکیش نەبێت ئێمە چ لایەن دیکەی مرۆڤە لەوەی کە خۆی وا هەست دەکات کە شانسی لە وەرزی هاوینا نیە هەرچیەک کە بەسەری دێت و کە خراپە لە وەرزی هاویندا بووە ئایا ئەمە ڕەنگدانەوەی ئەبێ بۆ سەر هەموو ژیانی لە دوای ئەوە؟ ئێمە کۆمەڵێ جۆری بیرکردنەوەمان هەیە کە پێیان ئەڵێن بیرکردنەوە ناکاراکان، ئەو بیرکردنەوانەی ناکاران واتە کاریگەر نین تۆ لە ژیانا بەکاریان بێنیت. بۆ نمونە یەکێ لە بیرکردنەوەکان ئەوەیە تۆ کە لە ترافیکێکا بۆ نمونە ئەڕۆیت لە نۆرەی تۆیا سوورە بێ ئەڵێی من قەت شەنسم نییە هەموو کاتێ بێ لە ئیشەکەم دواکەوم بە بۆنەی ئەم ترافیکەوە خۆ ترافیکەکە هیچ ڕقێکی شەخسی لەگەڵ تۆیا نییە بەڵام ئەم بیرکردنەوە ناکارایە کە شتەکە بە شەخسی وەرەگریت وات لێکا هەست بە نامورتاحییەکەی ئەم هەست بە بیرکردنەوەی بۆ دروست بێتاقەتییەکەی دەکات. ئەمە یەکێکە لە بەڵێ جۆرەکان بەڵێ. ئەم نمونەیەشم بۆیە هێنایەوە بۆی زیاترەوە ڕوونکەمەوە ئەو جۆرە بیرکردنەوەی کە ئەڵێ من بێ شەنسم من شەنسم بەم وەرزە نییە پێوترێ بیرکردنەوەی جادوویی بیرکردنەوەی جادوویی چییە واتە وەکو ئەوەی کە سیحرێک هەبێ لە مەوزوعەکەیا ئەوەنە پەیوەندییەکە پەیوەندییەکی دوورە لەیەکەوە باشە واتە بۆ نمونە ئەکرێ کەسەکە بڵێ من شەنسم بەم وەرزە نییە، باشە ئەمە بیرکردنەوەیەکی جادوویە لەوەی کە وەرز هیچ ڕقێکی شەخسی لەگەڵ هیچ کەسێکی دیاریکراوا نییە، لەوانەیە بۆ منە کەسێک حەساسیەتی هەبێ بە وەرزێک ئەمە شتێکی جیاوازە، بەڵام ئەوەی کە بڵێ شەنسم پێی نییە دایم لەم وەرزایە بێتاقەتم دایم ڕووداوی ناخۆشم یە بەسەرا، نا ئەوە تەنیا بیرکردنەوەیەکی جادوویە وە زۆر کات ئەو بیرکردنەوەیەشە کە وای لێکات وەکو عەینەکێک ئەچێتە سەر چاوی کە تەنیا ڕووداوە ناخۆشەکان ئەبینێت ئەگینا ئەگەر ئێمە سەیرکەین هەر کەسێکیش کە ئەو شتە ئەڵێ ئەگەر تەنیا سەیرێکی با بڵێین پێنج ساڵ شەش ساڵ پێش ئێستەی خۆی بکاتەوە هەموو ساڵێکی لە وەرزەشا کۆمەڵە ڕووداوی خۆش هەبووە کە ڕووییاوە بەڵام لەبەر ئەوەی کە ئەم عەینەکەی لە چاوە عەینەکی ئەم بیرکردنەوە ناکارایەی لە چاوە کەسەکە ناتوانێ ئەو شتانە بە جوانی ببینێت. وای لە مێشکی خۆیا داناوە ئەم وەرزە بۆ ئەو نابێ. ڕێک بەو شێوازە وەکو وایە ئێستا پەردەیە لەسەر ئێرە دابنێن ئێوە دەرەوە بە چی؟ بۆمنە ئەگەر پەردەکە هەمووی بازنە بازنە بێ دەرەوە بە بازنە بازنە ئەبینن. باشە ڕێک بەو شێوازەیە ئەو عەینەکەی کە ئەچێتە سەر چاوی کەسەکە بەوەی کە ئەڵێ من لەم وەرزەیا با بڵێین دایم بێ شەنسم دایم شتی ناخۆش بەسەرم یەت دایمەی خوا ئەو شتانە ئەبینێت شتێکی تر کە لە دەرەوەی ئەو بازنەیەیە یاخود بە شکڵی ئەو بازنەیە نییە نایەتە ناوەوەی بیری ئەم کەسەوە بۆیە ڕووداوە خۆشەکان نابینێت. ڕووداوە ئەرێنییەکان ئەسڵەن بە جۆرێ لە جۆرەکان cancel ئەبنەوە لە مێشکیا. باشە کاک پێشین باس لە کۆچ بکەین هەندێک کەس هەیە بڕیاری ئەوە ئەیات کە کۆچ بکات باشە بڕیاری ئەوە ئەکات بۆ نمونە کوردستان بە نمونە بێنینەوە بەجێی بێڵێت یان شارێک بەجێ بڵێ بچێتە شارێکی دیکە ئەڵێ کەش و هەوای ژینگەی ئەم شوێنە لەگەڵ منا ناگونجێ باشە ئەمە ئەمەش ئەگەڕێتەوە بۆ بۆ ئەو کاریگەریانەی کە گۆڕانکاریە وەرزیەکان یان گۆڕانکاریە ژینگەیەکان لەسەر دەروونی کەسەکان دروستی ئەکات؟ ڕاستی زانیاریەکی تەواوم نیە لەسەرەوە کە بڵێم ئەکرێ بۆ منە کەسێک لەگەڵ ژینگەیەکا بگونجێ یاخود نەگونجێ بۆی مەعلوماتی دەقیق بێ قسەکان بەڵام. ئەگەر بە گشتی باسی بکەین. ئەکرێت کەسەکە با بڵێین. ئەزموونی ناخۆشی هەبێ لەو شوێنەیا و ئەکرێ کەسەکە بۆ نموونە عادەتی کۆچ لای ئێمە شتێکی تۆزێ قورسە لەبەرئەوەی کۆچ هەر لەلای ئێمە بە شتێکی زۆر زۆر نەرێنیەوە بەستراوەتەوە لە وڵاتان وا نییە کە کەسێک بۆ نمونە ئەیەوێ لەم شارە بڕوا بۆ شارێکی تر بۆ ئیش کردن مەوزوعێکی هێجگار ئەونە قورس نییە وەک لای ئێمە واتە ئەگەر کەسێک لای ئێمە بۆ منە بڵێ لەم شارە ڕۆم بۆ شارێکی تر ئەژیم بەڕاستی کەسانی چواردەوری وا تەعامول ئەکەن وەکوی قەت نەیبیننەوە بەس لای ئێمە شتەکە بەو شێوازەیە بەشێکی بەهۆی ئەو ئەزموون و ئەو با بڵێین پاشخانە دوور و درێژەی کە هەمانە لەگەڵ مەوزوعی کۆچ و کۆڕە و هەر با بڵێین مەوزوعەکە زۆر زۆر پشتێکی نەرێنی هەیە بۆیە هەر کە بیری لێ ئەکەیتەوە یەکسەر لایەنە نەرێنیەکانی یەتە بەرچاو بۆیە ئەکرێت بۆ منە شتێکی ئاسایی بێ کەسێک حەزی لەم جەوە نەبێ حەزی لەم شوێنە نەبێ و بڕوا بۆ شوێنێکی تر و ئەکرێ هەمووشی ئیلاقەی بە ژینگەی شوێنەکەوە نەبێت واتە ئێمە هەنێ شارمان هەیە شاری بۆ منە پیشەسازین هەنێ شارمان هەیە زیاتر شاری کۆمەڵایەتین هەنێ شارمان هەیە زیاتر شاری کات بەسەربردنن و ئەمە لە زۆربەی وڵاتان زیاتر دیارە بۆیە ئەکرێ کەسەکە حەزی لەم جۆرە شارە نەبێ کە شارێکی پیشەسازییە و کەسەکان تەنیا بەهۆی ئیشەوە ئەچنە ئەو شارەوە، بەڵکو حەزی لە شارێک بێ وەمنە کە زیاتر شارێکی کۆمەڵایەتی بێ، شارێکی ژینگەیی بێ زیاتر، بۆیە ئەکرێ ئیلاقەی بەوەشەوە هەبێت. باشە کاک پێشین باسی پۆڵێنێکمان کرد کە باسی ئەوە کرا پێش بەرنامەکە من و تۆ گفتوگۆیەکمان کرد باسی ئەوەمان کرد کە لە وەرزی هاوینە بەهۆی هۆرمۆنی سیرۆتۆنینەوە دڵخۆشی زیاترێکە بە پێچەوانەوە لە وەرزی زستانە خەمۆکی زیاترێکە ئەکرێ ئەمە ئەمە داتایەک بێت بڵێین بۆ هەموو کەسەکان هەروا بێت لە وەرزی هاوینە دڵخۆشتر بن و لە وەرزی زستانە پێچەوانەوە بێ لە کاتێکا کە کەسانێک هەن یانی ئەمە قسەی خۆیەتی ئەڵێ بۆنمونە من لە وەرزی هاوینە زۆر تاقەتم نییە زۆر تاقەتی چوونە دەرەوەم نییە ئیتر نازانم ڕەنگە بەهۆی گەرماکەوە بێت ڕەنگە بەهۆی خۆرەوە بێت ڕەنگە بەهۆی ژینگە و کەش و هەواکەوە بێت، بەڵام لە زستانا ئەڵێم من نەخێر دڵخۆشترێکم، من بەردەوام حەزەکەم ئەگەر هەرچەند باران بێت بەفر بێت بەردەوام بچمە دەرەوە پیاسە بکەم بگەڕێم. تەبعەن حەزی کەسەکان ئەگۆڕێ لەوەی کە حەزیان لە زستانە یاخود لە هاوینە ئەمە زۆر ئەگۆڕێت بەڵام بەشێکی ئیلاقەی بە سیرۆتۆنینەوە هەیە یاخود تەنانەت نەک سیرۆتۆنین ئیلاقەی بە ڤیتامین دیشەوە هەیە بەهۆی ئەو با بڵێین تیشکی خۆرەی کە ئێمە بەرمانەکەوێت لە هاوینە کە زیاتر بەرمانەکەوێت لە بەهار و هاوینە ڤیتامین دی لە لەشمانە زیاترە و ئەمە واکە میتابۆلیزمی لەشمان یاخود نازانم میتابۆلیزم بە کوردی چییە میتابۆلیزمی لەشمان لەشمان با بڵێن خێراتر بێت هەر بۆیە ڤیتامین دیش لە لەشمانە زیاترە بێ و ڕژانی سیرۆتۆنینیش زیاترە بێت لەشمان کە سیرۆتۆنین ئەو با بڵێین ئەو هۆرمۆنەیە لەناو مێشکی ئێمەیە کە وا لە ئێمە ئەکات هاندانمان هەبێ، وا لە ئێمە ئەکا هەست بە دڵخۆشی بکەین. بەڵام بە دڵنیاییشەوە هەنێک کەس هەیە وەکو حەزی خۆی زیاتر حەزی بە زستانە، هەنێک کەس هەیە زیاتر حەزی بە هاوینە. بەس یەک شت زۆر گرنگە لێرەیە، هەرچەندێکیش ئێمە حەزمان بە یەکێکیان بێ و حەزمان بەوی تریان نەبێ، یەکەمیان زۆر گرنگە کە بیری خۆمانی بێنینەوە وەرز شتێک نییە بە حەزی ئێمە بێت. ئەمە لەوانەیە. تەوێ و نەتەوێ وەرزەکان ئەگۆڕێت و ئەبێ تەقریبەن ئەمە هەمووشی لەوانەیە ببینین. قسەکە تۆزێ نەوعێک دەربکەوێت بەڵام ئەبێت ئەوە قبوڵ بکەین کە وەرزەکان بەدەست ئێمە نین، ئێمە هەرچەندێکیش کە بمانەوێت با بڵێین نامورتاحی خۆمان دەربڕین دەربارەی ئەو وەرزە، هەرچەندێکیش کە بڵێین ئەم وەرزە زۆر ناخۆشە زۆر بێزارکەرە، کە من ئەم شتە ئەڵێم لە کاتێکا خۆم بە هاوین بێزارم، خۆم بە هاوین ناڕەحەتم لەبەرئەوەی گەرماکەی زۆرە، بۆیە ئاساییە کە کەسەکە حەزی لێ نەبێت، بەڵام ئەو خاڵەی لەبیر بێ هەموو وەرزێک خاسیەتی خۆیی هەیە و هەموو وەرزێکیش ئێمە نابێ بەو چاوەوە سەیری بکەین کە پێشتر باسمان کرد کە بۆ منە ئەم وەرزە وەرزێکی ناخۆشە ئەو کاتە زیاتر تۆ شتە ناخۆشەکان ئەبینیت لەو وەرزەیا ئەگینا لە هەموو وەرزێکا خۆشی خۆیی هەیە ناخۆشی خۆیی هەیە ئەگەر زستانیش کە من پێم خۆشە بەڵام کۆمەڵێ نەخۆشی زۆری تیایە زستانیش کە من پێم خۆشە لەوانەیە نەتوانم زۆر کات لەگەڵ هاوڕێکانما لەگەڵ خێزانما با بڵێین بڕۆمە دەرەوە بۆچی؟ بەهۆی ئەوەی کە ساردە، بەهۆی ئەوەی کە بارانە، بەهۆی ئەوەی کە ئەگەری خەتەری هەیە لەسەر ژیانم کە بڕۆمە دەرەوە. بۆیە هەم با بڵێین زستان هەم وەرزەکانی تر خۆشی خۆیی هەیە، ناخۆشی خۆیی هەیە و هەر کەسێکیش هەست ئەکا بەرامبەر وەرزێک هەستیارییەکی دیاریکراوی هەیە، شتێکی گرنگە کە هەوڵ بات لایەنە ئەرێنییەکانی ئەو وەرزە بیری خۆی بخاتەوە. من ئێستا بۆ بۆ منە خۆم زۆر کات هەوڵێم ئەوە بیری خۆم بکەمەوە کە لە هاوینە ئەتوانم زیاتر سەفەر بکەم، ئەتوانم با بڵێین زیاتر سەردانی بکەم و ئەتوانم زیاتر چوونە دەرەوەم هەبێ بە شەوانە بەبێ ئەوەی کە ترسم هەبێ نەخۆش کەوم یاخود بارانێکی زۆر لە پڕێک هاتە سوێکا نەتوانم بڕۆمەوە ماڵەوە ئەمانە ئاسانترە بۆم لە هاوینە لە کاتێکا وەکو گەرمای ڕۆژەکە حەزیشم پێی نییە. بەڵێ. کەواتە کاک پێشین ئەتوانین بڵێین. وەک خۆت ئاماژەت پێکرد گۆڕانی کەش و هەوا و سروشت لە دەستی ئێمەدا نییە، بەڵام ئەتوانین بڵێین بە جیاوازی کردنی کەلتور، بۆ نموونە کە ئێستا جەوەکەی گەرمە، ئێمە ئەتوانین لە بری ئەوەی کە بە ڕۆژدا بازاڕی کردنەکانمان بکەین با بازاڕی کردنەکان لە شەواندا بێت، بەڵام ئێستا ئێمە لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا ڕێژەیەکی زۆری هەمووینا لە بەیانیان هەتا ئێواران و لە دوای ئەوە دوکانەکان دادەخرێن. ئایا ئەگەر ئێمە بە جیاوازیکردنی کەلتور بکەین و بازاڕکردنەکان بکەینە شەوانەوە لەوانە نییە باشتریش بێت بۆ مرۆڤەکانیش بۆی ئەو کاریگەرە دەروونییان لە گەرمای هاویندا لەسەر دروست نەبێت؟ نەک تەنیا لە ڕووی دەروونیەوە لە ڕووی جەستەییشەوە ئەکرێ ئەوە شتێکی باشتر بێ هەرچەنە شەوان بەڕاستی کاتی ئیسراحەتە تۆ ئێمە کەم قسەیەکەین نابێ ئەو زەختە بخرێتە سەر دوکاندار کە چونکە بەڕاستی ئەویش زۆر پێویستی بەو ئیسراحەتەیە وە چەنێک وەرزەکە ئیلاقەی بە لایەنی دەروونیەوە هەیە ئەونە خەوەکە ئیلاقەی بە لایەنی دەروونیەوە هەیە. بە گشتی ئەگەر کەسەکە لە بەیانیان زووە یاخود لە عەسران درەنگە بڕوا بۆ بازاڕکردن باشترە بەهۆی ئەوەی کە کاتی شەوەکەی بۆ بمێنێتەوە ئیسراحەتی تیا بکا بەڵام لە ڕووی تەندروستیشەوە ئەسڵەن سوودی ئەبێ ئەگەر بە شەوانە بڕواتە دەرەوە بە حوکمی ئەو هەموو تیشکی خۆرەی بەرناکەوێت و با بڵێم پێستی ناسووتێ یاخود ئەو هەموو کاریگەریە نەرێنیانەی تیشکی خۆری بەرناکەوێت چونکە هەرچەنە ئێمە ئەڵێین تیشکی خۆر باشە بۆ پێست بەڵام من کەسێکی نزیکم هەبوو چوبوو وازانم بە یانزە و ئەوانەی بەیانی چوبوو لە سەربان دانیشتبوو ئیتر پێستی ئەونە سوتابوو ئەونە سوتابوو یانی وەک ئەو بۆ چاکەتەی وەرگرتنی تۆی لێهاتبوو ڤیتامین دی پێستی چبوو؟ وەک چاکەتەکەی تۆی لێهاتبوو پێستی ئەونە پێستی سوتابوو هەتا چوبوو بەلای دکتۆر دکتۆر پێی وتبوو توی ئەو داتایانەی کە ئەڵێ لە سەعات بۆ منە دە و نیو یانزەیە بڕۆرە بەر خۆرەوە بۆ ئێرە نییە هی ئێمە ئەبێ لە هەشت و نیوە بڕۆی بڕۆیتە بەر خۆر لەبەرئەوەی خۆری وڵاتی ئێمە بەقوەتترە تاوەکو وڵاتێکی تر کە ئەو داتایەی لێ وەرگیراوە بۆیە بەدڵنیاییەوە شتێکی باشترە کە لە شەوانە کەسەکە بڕوات بەڵام ئەگەریش نەبێت ئەتوانێت لە ئێوارانیشا بڕوا ئەوە زۆر تەئسیرێکی نەرێنی لەسەر دروست ناکات. بەڵێ دیاری کراوە کاک پێشین کە کام ڕەگەز زیاتر تووشی کاریگەری ئەبێت لەسەری گۆڕانکاریە وەرزیەکان کاریگەری لەسەر ئەبێت وە یا چ تەمەنێک زیاتر کاریگەری لەسەر ئەبێت؟ عادەتی لە مێیە زیاترە لە مێینەیە و عادەتیش لە سەرەتای تەمەنی پێگەیشتنە واتە لە تەمەنی با بڵێین 20 ساڵەوە تاوەکو 26 ساڵ 27 ساڵ 28 ساڵ واتە لەو تەمەنەیە زیاترە بە گشتی و بەڵێ. عادەتی ئەو کەسانەشی کە تەنانەت خەمۆکی وەرزیشیان هەیە بە پێی تێپەڕینی کات و هەڵکشانی تەمەنیان باشتر ئەبنەوە. بەڵێ کاک پێشین ئەی سەبارەت بە کورت و درێژی و گۆڕانکاری لە وەرزەکانە لە وەرزی زستانە کورت و درێژی ڕۆژ شەو جیاوازە وەک لە وەرزی هاوین، ئەمە چ کاریگەرییەکی ئەبێت لەسەر دەروونی مرۆڤەکان؟ ئەمە هیچ هۆکارێکە لە هۆکارەکانی بڵێین ئەوەی کە کاریگەری لەسەر دەروونی مرۆڤەکان دروست کات؟ یەکێ لەو شتانەی کە ئەبێتە با بڵێین ئەو تەئسیرە دروست ئەکات مەودای با بڵێین ئیشکردنە لە هاوینا ئێمە پێشتر باسمان کرد عادەتی خەڵک لە هاوینا زیاتر مەیلی بەلای ئەوە هەیە ئەگەری هەیە کە دڵی خۆش ببێت و ئەگەری هەیە هەست و سۆزە ئەرێنییەکانی هەبێ و بەشێکیشی بەهۆی ئەوەیە کە کاتی ڕۆژ و ڕووناکی بۆ مێنێتەوە لە غەیری کاتی ئیش. واتە کەسەکە با بڵێین ئەگەر لە هەشتەوە بۆ چوار لە ئیش بێت، ئەگەر ئەمە بکەوێتە زستانەوە ئیتر تەواو تاوەکو ئەوە گاتەوە ماڵەوە دنیا تاریک بووە. بەڵام ئەگەر هەشت بۆ چوار لە ئیش بێ لە هاوینە، ئەو لە چوارەوە تاوەکو نزیکی حەوت و نیوی هەیە بۆ ئەوەی کە ڕووناکی لە ناو با بڵێین شارا بمێنێت بۆیە ئەکرێ یەکێ لە تەئسیرەکان ئەوە بێ و یەکێ لە تەئسیرەکانیش با بڵێین کاتی هەستان لە خەوە چونکە لە زستانا کاتی خەومان درێژترە بۆیە زۆربەی کات کە هەڵەسی لە خەو ئەشتێ بڕۆی بۆ ئیش یا شتێکی وا بە بێزاری لەوانەیە هەڵسیت و هۆکارەکەشی ئەکرێ ئەوە بێ کە تا کاتێکی درەنگ تاریکە بۆیە تۆ زۆر درەنگتر هەڵەسیت لە خەو بەڵام لە هاوینا بەو شێوازە نیە هەر لە زووەوە ئەگەر خۆر یاخود ڕووناکی بێتە ژوورەوە هەر لە زووەوە تۆ خەبەرت بۆتەوە. بەڵێ کار کراوە بۆ ئەوەی کە لە زانکۆکانی هەرێمی کوردستانا توێژینەوە بکرێت و سیمینار بکرێت تایبەت بە گۆڕانکاریە وەرزیەکان و کاریگەریان لەسەر دەروونی مرۆڤ؟ ئەوەنەی من ئاگادار بم نەمدیوە کە کرابێت و ئەگەر منیش ئاگادار نەبم ئەوە با بڵێین. پێتان وایە گرنگە بکرێت؟ ئەکرێ شتێکی گرنگ بێ کە لای ئێمە بکرێ بۆ ئەوەی کە زیاتر با بڵێین لە ئەمە لە کاتێکا کاریگەری بڵێین ئەم لە شتە وڵاتان لەسەر. زۆر پشت بەمە ئەبەسرێ زگبانی داتا هەیە کە بۆ نموونە ئەڵێ بەپێی ئەم ڕێژەیە ئەوەنەی هاوڵاتیان لە وەرزی هاوینا کاریگەری وەرزیان لەسەر زیاترێکە وەک لە ئەوەنەی هاوڵاتیان بەپێی ئەم ڕێژەیە لە وەرزی زستانە بۆ لە هەرێمی کوردستانە بە لەگەڵ ئەوەی کە هەر چوار وەرزەکەی بە تەواوی تیایە بەڵام. ئەم ئەم داتایە نەخراوەتە ڕوو، شتێک نییە کە کار لەسەر ئەوە کرابێت، پۆڵێنکاری کرابێت بۆ ئەوەی کە بزانن وەر هاوڵاتیانی هەرێمی کوردستان لە وەرزی هاوینە یان لە وەرزی زستانە ڕێژەی دڵخۆشیان زیاترە یان کاریگەری وەرزیان لەسەرە. ئەوە بێ لە لێکۆڵەرەکان پرسین بزانین بۆچی نەیان کردووە، بەڵام هەر عادەتی نەک تەنیا لە ئەم بوارەیا بەڵکو لە زۆربەی بوارەکانا لێکۆڵینەوە research لای ئێمە کەمترە و لایەنێکە کە تەقریبەن تا ڕادەیەک ئیهمال کراوە. بەڵام کە ئەوەت وت ڕاستی شتێکم بیر کەوتەوە. بەڵێ. یەکێ لەو شتانەی کە زۆر گرنگە دەربارەی هاوین باسی کەین چونکە ئێمە لە هاوین نزیک ئەبینەوە دەربارەی ئەو خوێندکارانەن کە لە قوتابخانەن چونکە بەشێکی ئەو کەسانەی کە ئێستا ئاگایان لە بەرنامەکەی ئێ خوێند لە بەرنامەکەی ئێمەیە خوێندکارن. بەڵێ. بەشێکی ئەو کاریگەرییە وەرزییە ناخۆشەی کە لە هاوینا دروست هەبێ هەم لێرە هەم لە وڵاتانی دەرەوە بەهۆی ئەو بێ ئیشی و بەتاڵیەوەیە کە لە هاوینانا دروست هەبێ. لە کاتێکا کە لە دەرەوەی وڵات بۆ زۆربەی ئەو کەسانەی یانی ناتوانین بڵێین لە هەموو وڵاتێ بەڵام لە زۆر لەو وڵاتە پێشکەوتووەکان summer school هەیە بۆ نموونە واتە با بڵێین قوتابخانەی هاوینە بەڵام قوتابخانەی هاوینە شەرت نییە تەنیا خوێندن بێ یاخود summer club و summer group و ئەم شتانە هەیە کە کەسەکە تەنانەت لەوانەیە summer camp یان هەبێ بە مانگ زیاتر کەسەکە ئەڕوات لەناو کامپێکا لەگەڵ کۆمەڵێ لە هاوڕێکانی و لە مامۆستاکانیا لەوێیا ئەژین لەناو سروشتا ئەژین لە شوێنێکی لەو شێوازەوە ئەمە فێری ئەنواع و ئەشکاڵ با بڵێین کارامەیی ئەبێ کەسەکە و مەشغوڵ ئەبێ بەشێکی ئەو بێتاقەتی و بێزاری کە خوێندکاران لای ئێمە هەیانە ئەوەیە کە هاوینان کاتێکی زۆر بەتاڵە بۆیان بۆیە زۆر گرنگە ئەگەر کەسێک بۆ نمونە خوێندنی تەواو کردووە و هیوادارین دەرچووبێت هاوینێکی لەبەردەمایە بۆ دوو مانگ سێ مانگ پلانێکی بۆی هەبێ بۆ نمونە بڕواتە دەورەیەک بڕواتە گروپێکی خوێندنەوە بڕواتە با بڵێین بۆ دەورەی مۆسیقا بڕواتە کەمتر کاتی بەتاڵ بۆ خۆی بهێڵێتەوە. بالضبط کەمتر کاتی بەتاڵ بۆ خۆی بهێڵێتەوە بڕوات وەرزشێک بکات کات زیاتر ڕێک بخا بۆ نمونە بۆ سەیرکردنی فلیم بۆ خوێندنەوە بۆ پیاسەکردن بۆ چوونە دەرەوە بۆ تێکەڵاوی لەگەڵ هاوڕێکانی لەگەڵ ماڵەوەیان ئەمە شتێکی زۆر گرنگە وە یەکێک لە شتەکانیش کە ئەتوانێ یارمەتی با پلانێک دابنێ بۆ خۆی شەرت نییە پلانێکی دەقیق دابنێ من بەیانیان سەعات حەوت هەڵەسم تا حەوت و نیو فڵان شتەکەم هەشت تاوەکو نۆ فڵان شتە نا ئەو پلانە شەرت نییە سەر بگرێ بەڵام پلانێکت هەبێ لە ڕۆژەکەیا بۆ منە من ئەمڕۆ سەیری فلیمێک ئەکەم بۆ منە گوێ لەم بەرنامەیە ئەگرم با بڵێم قسە لەگەڵ فڵان کەس ئەکەم بۆ ئەوەی کە کاتی بەتاڵت کەمتر بمێنێتەوە. بەڵێ. کەواتە تا چەند گرنگە ئێمە لە وەرزەکاندا جۆری پۆشاکەکانمان، ڕەنگی پۆشاکەکان، ئەو مادانەی کە لە پۆشاکەکاندا بەکاردێت ئایا تا چەند ئەوانەش کاریگەریان هەیە؟ وەک ئەزانین ڕەنگی ڕەش بڕێکی زۆر لە گەرمی هەڵەمژێت، ئایا ئەمانەش کاریگەریان هەیە لەسەر جەستەمان و لەسەر. زانیاریم نییە ئەگەر با بڵێین جۆری لەسەر پۆشاک لایەنی تەئسیری. دەروونی مرۆڤ؟ باشە بە گشتی ڕەنگەکان بوون منە من ڕەنگی چاکەتەکەم ڕەنگێکە و بەڕێزت ڕەنگێکی ترە وەک ئەزانین لە ئایا هاوینە لەسەر لایەنی ڕەنگە دەروونی کراوەکان. کاریگەری چیە؟ کاریگەری هەیە بەس ناڵێم زانیاری دەقیقم لا نیە باشە کاریگەریەکەی کاک چۆنە پێشین هیە. بینە لای ئەوەی کە چارەسەر چیە بۆ ئەم دۆخەی کە باسمان کرد گۆڕانکاریە وەرزیەکان کاریگەری دەروونی لەسەر کەسەکان ئەبێت و هەندێکمان لەوانەیە ئەسڵەن نەشزانین من لەوانەیە نەزانم کە وەرزی هاوین یان وەرزی بەهار کاریگەری دەروونی لەسەرم هەیە شارەزاییم لەسەری نەبێت بەڵام خۆم وەکو خۆم بێتاقەت بم نەزانم کە ئەمە بەهۆی وەرزەکەوەیە چارەسەر چیە بۆ ئەمە بۆ ئەوانەی کە بیزانن و بۆ ئەوانەشی کە نەیزانن؟ بۆ ئەو کەسانەی کە نەیزانن یەکێ لە ڕێگەکان پێوترێت journaling کە لە ئێستایا لە دنیایا با بڵێین ڕێگەیەکی بەربڵاوە زۆر بەکاریە لە ڕێگەی نووسینەوە چارەسەرکردن و هەتا چەندین کتێب و با بڵێین بڵاوکراوەمان هەیە دەربارەی ئەوەی کە ئەڵێ نووسین وەکو چارەسەر نووسین وەکو چاکبوونەوە نووسین وەک شیفا Writing to Heal، ئەوە چەندین کتێب و با بڵێین سەرباسمان هەیە دەربارەی ئەوە کە ئەتوانێت ئەگەر تەنیا ڕۆژان ڕۆژنامەیەکی نەزم ڕۆژانەی پێ ئەوترێت diary شتێکی ڕۆژانە بۆ خۆی بنووسێتەوە دەربارەی ئەوی کە لەو ڕۆژایە چی کردووە چۆن بووە مەزاجی چۆن بووە چ شتێکی پێ خۆش بووە چ شتێکی پێ ناخۆش بووە ئەکرێ بە چەند دێڕێکیش بینووسێتەوە بە نیو لاپەڕە تەنیا لە کۆتایی ڕۆژەکەیا بینووسێتەوە و لە کۆتاییا با بڵێین کۆتایی هەفتەکان بێ، کۆتایی مانگەکان بێ، دابنیشێ تەنیا ئاوا سەیرێکی بکا بیخوێنێتەوە، ئەگەر هەستی کرد شێوازێک لە دووبارەبوونەوە هەیە کە با بڵێین هەموو ڕۆژەکان بۆ منە بەم شێوازە بووە، ئەو کاتە بۆی دەرەکەوێ کە با بڵێین ناڕەحەتە، بەس نازانێ هێشتا بەهۆی وەرزەکەوەیە، بەهۆی ئیمتیحانەوە بووە، بەهۆی بێتاقەتی و قەلەقیەکی ماڵەوە بووە، بەهۆی چ شتێکەوە بووە. جوانە بەمەیا ئەزانێت کە. بەمەیا بۆی دەرەکەوێت کە جارێ ئەسڵەن نامورتاحیەکی هەیە، بەڵێ. چونکە لەوانەیە ئێمە با بڵێین ڕۆژانە ئەم شتەمان هەبێ، بەڵام هەر ڕۆژەو بڵێین بەهۆی شتێکەوەیە بە تەواوەتی دیقەتی نەیین، بەس کە ئاوا وێنە گەورەکە لەبەرچاومان بێ ئاسانتر ئەتوانین بیبینین. وە لە دوای ئەوە. ئەم کەسە ئەتوانێت زیاتر پرسیار لە خۆی بکات واتە وەک چۆن تۆ پرسیار لە من ئەکەی یاخود بۆ منە من پرسیارێک ئەکەم کەسەکەی بەرامبەر دائەنیشێ بیر ئەکاتەوە جواب ئەیاتەوە بەم شێوازە پرسیار لە خۆی بکە من بە چ شتێکی بۆ منە ئەم ماوەیە نامورتاح بووم ئایا ئیمتیحاناتەکانی بووە ئەگەر ئیمتیحاناتەکان بووە با بڵێین لە ڕێژەی یەک لە دە من چەند ئەیەم بەم نامورتاحیەی خۆم کە لەم ماوەیە هەم بووە ئایا بۆ نمونە چوزانم کێشەیەکی خێزانیمان هەبووە با بڵێین ئایا نەخۆش بووم ئایا بۆم نە وەرزەکە گەرم بووە چی بوو ئەها بۆی بیدۆزیتەوە بۆی هۆکاری بیدۆزیتەوە نامورتاحی و دڵتەنگیەکەی تۆ چییە؟ بالضبط وەکە لە کاتێکا زانیت بەپێی ئەوە چارەسەر ئەکەیت بەڵێ. واتە بۆ من ئەگەر کێشەکە کێشەیەکی خێزانی بێت تۆ ئەو کاتە هەوڵەی لە لەو لایەنەوە با بڵێین هەوڵی چارەسەری بیت بەڵام ئەگەر کێشەکە شتێکی وەرزی بێت مەجبورەبی لە لایەنی خۆتەوە گۆڕانکاری بکەیت کە ئەوەیە کە کاتەکانت با بڵێین بگۆڕیت بۆ من ئەگەر پێشتر هەموو کاتێ لە نیوەڕوانا ڕۆشتە دەرەوە ئێستا نا لە نیوەڕوانا مەڕۆرە دەرەوە بۆی کە گەرماکە ئەوەنەی تر بێتاقەت و عەسەبیت نەکا لە دەرەوە بەڵکو بیخەرە لە ئێواران بەیانیانا بیخەرە بیخەرە شەو ئێواران بیخەرە شەوان ئەمە جەدوەلی کاتەکەت ڕێک بخە کاتەکانت زیاتر پڕ بکەرەوە بەو شتانەی کە خۆت پێت خۆشە هەوڵ بە سۆشیال میدیا کەم بکەرەوە چونکە بەڕاستی سۆشیال میدیا ئەوەنەی کە تەئسیری نەرێنی هەیە ئەتوانم بڵێم بە زۆر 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 ڕێژەیەکی کەمتر تەئسیری ئەرێنی لەسەرت هەیە بەتایبەت ئەو سۆشیال میدیایەی کە تەنیا دێیتە خوارەوە هیچ شتێک سەیر ناکەی تەنیا ئەم هەموو مەعلوماتە زۆرە دێتە ناو مێشکتەوە کە ئەمە ئەکرێ لە کاتی بەتاڵا زیاتر بێ بۆیە لێرەیا باسی ئەکەم کە لە هاوینانا ئەم شتە زیاتر بێ لەوانەیە خوێندکارێک لەوانەیە کەسێک کە بۆمنە لە کاتێ دەوامێکی زۆری هەبێت مەشغوڵ بێت نەتوانێت ئەونە بپەرژێتە سەر ئەمە بەڵام لە کاتێکا کاتێکی بەتاڵی زۆری هەبێت لە ڕۆژانە چەند سەعاتێک کات با بەمە. زۆر سپاس بۆ کاک پێشین چارەسەرکاری دەروونی زۆر کە سپاس. ئەمڕۆ لە پرۆگرامی ڕۆژێکی نوێ ئامادە بووی زۆر سپاس. سپاس زۆر بۆ سپاس بۆ ئامادەبوونت کاک ئێوەش پێشین. دەستان خۆش بێت زۆر خۆشحاڵ بووم.